ئیجازە بن چەند کەلمەی وتەی خۆشمە هیچ کەسێکیش پێمی نەوتە فەرەیدون گیان ئەمڕۆ چلەی مەرگتە پاک و قەوم و کەس لەسەر قەورتە بە خوێنی سووری ڕەژاوت قەسەم بڕاوە جەرگم سوتاوە جەسەم دایک و برا و خۆشک بۆ تۆ ئەگیرن شەو و ڕۆژوێنەت لە باوەش دەگرن فەرەیدون هەرگر نابی فەرامۆش بە گیانت قەسەم بۆت بوومە ڕەشپۆش بەرگە ڕەشەکەم لەبەر ناکەنم هەتا ڕۆژی خۆی قەت پێ ناکەنم ڕۆڵی قارەمان ڕۆڵەی جوانم ڕۆ شێرە کوڕەکەی کوردستانم ڕۆ ڕۆڵەی بارابەر ڕۆخسار جوانم ڕۆ کوڕی خاکپەروەر نیشتیمانم ڕۆ ئیجازە نادەین لەم کوردستانە شەمشەمە کوێرە بکا هێلانە بۆیە پێمان ئەڵێن چرای ئێرانە فەرەیدوون قارەمانە شەهیدی کوردستانە فەرەیدوون قارەمانە.